لە چوارچێوەی پرۆگرامی چاکسازی پێشمەرگە لە ئایندەدا وەزارەتی پێشمەرگەی حکومەتی هەرێمی کوردستان بە هاوکاری هێزەکانی هاوپەیمانی بەردەوامە لەسەر چاکسازی لە وەزارەتی پێشمەرگە و یەخستنەوەی سەرجەم لیواکانی پێشمەرگە. لەو چوارچێوەیەشدا قۆنسوڵگەری بریتانیا بە هاوکاری هەرێک لە ئەمریکا و ئەڵمانیا پۆلێک لە ئەفسەرانی پێشمەرگەی دوای بینینی چەندین خول ئامادە کردووە بۆ ئەوەی ئەو چاکسازیە ئەنجام بدەن. قۆنسوڵی بریتانیا و ئەمریکا ڕایانگەیان دەمانەوێت هەرێمی کوردستان بە بەهێزی لە ناوچەکە بمێنێتەوە، بۆیە لەسەر هاوکاریکردن و پشتگیریکردنی پێشمەرگە بەردەوام دەبێت. So over time, and can I just make a very general point, opening point? This will take time. ئێمە هاوکاری لەگەڵ حکومەتی بەغدا دەکەین، بەڵام لە هەمان کاتیشدا لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان هاوکاری دەکەین کە لە ڕووی یاسایی و دەستوریەوە بەرپرسی هێزی پێشمەرگەیە و وەزیرێک هەیە کە بەرپرسی ئەو هێزەیە. ئەو 35 خاڵە چەندین ساڵیان پێویستە بۆ ئەوەی جێبەجێ بکرێن. ئێمە توانەکانی هێزی پێشمەرگە زیاتر دەکەین بۆ ئەوەی بتوانێت خۆی ڕێک بخاتەوە و چیتر پشت بەلایەنە دەرەکیەکان نەبەستێت و بتوانێت ڕوبەڕووی هەڕەشەکان ببێتەوە لە ئێستا و دوای ڕۆژدا. Push forward these reforms. ئێمە پشتیوانی لە کار و چاکسازیەکان دەکەین، بەڵام لە هەمان کاتیشدا درک بەوە ئەکەین کە ئەو کارە ماوەیەک دەخایەنێت، چونکە لە ڕاستیدا ئەو پرۆگرامە پرۆگرامێکی گەورەیە. ئێمە ئەمانەوێت هێزێکی کاریگەر بێت بۆ بەرگریکردن لە هەرێمی کوردستان. هەسەبارە بە چاکسازی لە وەزارەتی پێشمەرگە، وەزیری پێشمەرگەی حکومەتی هەرێم بە وەکالەت ڕایگەیاند هیچ ڕێگریەک نییە لەبەردەم ئەنجامدانی چاکسازی و یەخستنەوەی لیواکانی پێشمەرگە. لێپرساوی یەکەی هەفتاش ڕایگەیاند هیچ ئاستەنگێک نییە لەبەردەم یەخستنەوەی هێزەکان. ئەندامێکی لیژنەی چاکسازیش دەڵێت لە ئایندەیەکی نزیکدا پرۆژە چاکسازیەکە دەچێتە بواری جێبەجێکردنەوە. کە ئێمە گوتمەوە یەکەم هەنگاو ئەوە بەرێوبەراتیەکە دروست کراوە، هەنگاوەکانی تریش بەتواوەن. هەدەفی نهایی و ئەساسی وزارەتی پێشمەرگە ئەوەیە کە یەکەکانی هەفتە و هەشتە یەک تیمانەی بەریتانیا و ئەمریکی و ئەڵمانی کە ئێستا وەک ڕاوێژکار لە وەزارەتی پێشمەرگە لەگەڵ وەزارەتی پێشمەرگە خەریکن، من پێم وایە بە زووترین کات یەکگرتنەوەکە. ئەوەی پەیوەندی بە ژیانی پێشمەرگەوە هەبێت لە هەموو بوارەکانەوە، وەکو ناحی مادی مەعنەوی پرۆژەکان هەمووی لەخۆگرێ. ئێستا لە کاتی ڕەژنووسی پرۆژەکەیە و لە داهاتوو نزیکە پرۆژەی کەش هەڵبژێرین. تەسەورەکەم لە ساڵی داهاتووە هەندێک لە پرۆژەکان بکەوێتە بواری جێبەجێکردنەوە. بۆ جێبەجێکردنی پرۆگرامی چاکسازی پێشمەرگە لە ئایندەدا وەزارەتی پێشمەرگە بە ڕێبەرایەتیەکی تایبەتی کردووەتەوە بۆ ئەنجامدانی پرۆژە چاکسازیەکە کە لە 35 ماددە پێکهاتووە و بە سەرپەرشتی هێزەکانی هاوپەیمانی جێبەجێ دەکرێت. لە ڕێگەی ئەو چاکسازیەشەوە ژیان و گوزەرانی پێشمەرگە و موچە و پڕچەکردنی پێشمەرگە هەمووی ڕێک دەخرێتەوە. سیروان حوسێن، کورسات نیوز، هەولێر.